بەنسبەت قەیرانەکان باس والو بکەم بەنسبەت کارەبا، کارەبای ڕەسی بەخوای ئێستا فشیە، ئێستا فەسلی هاوین دانەهاتیە، هەندێک جار سبەی ناوگیتۆ، هەندێک جار شەوێ سەعات ێکی دێتۆ. ئەمن چ ئەوەی لە کارەبای ڕەسی بێ؟ بەنسبەت بەنزینی هەروێ لترێ بەنزینی بە 1200 دیناریە، لترێ گازی بە 1000 دیناریە، بەرمیل نەفتێ پێشی جێژنێ بە 230 هەزارم کڕی لە خارج بە 119 دۆلارە، یعنی بە وەرەقەک و شتێکیە، لێرە بە 230 هەزاریە. جا باسی چ بکەم؟ باسی ئەرزاقم تەنەکە ڕوونی بە 60 هەزار، فەردێ برنجی بە 60 هەزاریە، معاش لە وەختی خۆ نادرێ، یعنی باسی چ قەیران بکەم؟ وەڵای هەموو قەیران لە دوێ کرد. ئێستا لەو وەعزەی هەتا ئێستانێ کارەبای باش بوو، ئێستا وەعزەکە بوویتە فشە بە نسبەت کارەبای مۆلیدەی ئەمپێری بە 13 هەزاری بەس ئەمە بەڕی دە و سەلاجە ئیش پێکا. دە وەڵای فشێ کارەبای ئێرەیسی سەعات ئەندەی جا سەعات یەکێ بچێتەوە، ئەندەی جا سەعات یەکی دێتەوە، کەس لە وەعزی تێ ناگا. بە نسبەت قەیرانەکانی با لۆت باس کەم، نەفت هەر وێ، گاز هەر وێ، بەنزین هەر وێ، دوینەکە لترێ بەنزین بە 1200 دیناریان تێکردیە. برا وەعزی مۆلیدەی کابرای مۆلیدە ئەبینێ بیلوان دانا خشتە قایم خابی، هەندە جا سەعات ئەوێستا وێ ڕۆژێ لە سەعات یەکی کوژاوە ڕەیسی هەتا سەعات 5 کارەبا هەر نەهاتوو، هەتا کارەبا رەسی هاتوو سەعات 7 کارەبا ئی مۆلیدەی پێکرد کە ئەمپێری بە 13 هەزار، سێ ئەمپێر دەمن 36 هەزار دینارەکە. ئەتو پارەی ئی مۆلیدەی بدەی، ئی ڕەیسی بدەی، ئی ئەرزاقی بدەی، کرێی خانی بدەی، چەند چەند وعسا چاک کەی. لە بەنزین هە خەراتە، گاز هە خەراترە، ئەوە هەموو خەراتە، هەمووی قەیرانە. وەڵای کارەبای سۆران زۆر زۆر کێمە، یعنی هەردەم هەت تێت و چیتەوە. ئەو کارەبای هەیش زۆرا کێمە یا ئیش پێ نایتە کردنێ. بۆچی ئیش پێ نایتە کردنێ؟ ئەوە سەلاجەیە، ئەوە بیزدۆڵابە، ئەوە مجەمیدەیە، ئەوە خەساڵەیە، ئەوە تەلەڤزیۆنە. کارەبا هەردەم هەت تێت و چیتەوە، یعنی ئەو تشێت مەش ئەوە سەژن. ئێژە کو هاتنە سۆتنێش ئەوە پێ ئیش نایتە کردنێ، ئیشەکی زۆری زەحمەتە. وەڵڵاهی پێوەری زیرەک دانێن یعنی لۆمە زۆر باشە، بەس ئەو کارەبا هەیش یعنی زۆر کێم کردیەوە، یعنی ئەوە کێماسیەش ناومەدا زۆرە کێمە. ئەمە حەز لێ کارەبا مە مستەمر هەبیتن، هەگە مستەمر نەش بیتن یعنی ماتوێت یە زێدە بیتن، یعنی ساعتەوەیە زێدە بیتن، تازە زۆرە کێمە. وەڵڵاهی ماتوێ حکمەت خەمێ لێ بخۆتن، خەمێ لێ نەخۆتن ما ئەوە شۆلە هەمت سە کارەبای تێ نەکردنێ. جا دەنگی مە بڵا بۆ هەمە گەلی کوردستانی بچیتن، مە پێ خۆشە هەمە کەسەک هاگادار بیلوت. سەبارەت بە کارەبا، بەڕاستی کارەبا لە شاری سۆران زۆر زۆر خەرابە، یەعنی چەندین ساڵە بەلێنمان پێ دەدەن کە کارەبایەکی باشمان دەنێ، یەعنی بە مۆلیدە و بە ڕەیسی ناتوان 24 سەعات کارەبامان بۆ دابین کەن. بەڕاستی یەعنی چەندین جار کارەبای ڕەیسی کە ئەبڕێ، مۆلیدەکەش یەعنی نیو سەعات 45 دەقە جاری وێ سەعاتەکیش تاخیرە کاتن، بە تایبەت لەو دۆخێک کە زۆر زۆر گەرمایە، بەڕاستی بێزار بووینە.